ورشی هەولێر کاپتین بارزان پیرۆزە ئەم سەرکەوتنە پیرۆزە لە هەموو هاندێران هەر وەک دوێنێ وتم ئینشاڵڵا بۆ ڕەمەزانە و سێ خاڵە پێشکەش هاندێران کەی سوپاس بخوا ئینشاڵڵا یاری زەوراشە سێ خاڵەکە پێشکەشیان پیرۆزە کاپتین بیلال پیرۆزە هەم سێ خاڵە زۆر گرنگ بوو بۆ ئێمە بەڕاستی پیرۆزە لە هەموو جەماوەری کورسان و جەماوەریانەی هەولێر بەتایبەت كابتن ياسر مبروك حبيبي الف مبروك لكم الف مبروك كادر الف مبروك للجمهور مبروك حبيبي طيب بەڵێ سەرکەوتنی یانەی وەرشی هەولێر کاپتین کۆسرەت پیرۆزە هەر وەک دوێنێ بەڵێنمان پێدان کە ئامادەبوونێ و هاندەرە دەتوانین دڵخۆشیان بکەین پیرۆزە لەو هاندەرە پیرۆ دەستەی کارجێری پیرۆزە لە هەموو لایەک بەڵێ سەرکەوتنەکان بەردەوامە کاپتین ئەحمەد شکور سەرپەرشتیارێتی پیرۆزە لە هەمووان پیرۆزە لە هاندەران یانێ وەرشێ پیرۆزە لەو جەماوەرە بە وفایەکە بەردەوام هاانیانێ وەرشێ و لێر دنیای زانەکاندا پیرۆزە لە هەموو لایەک بانەڕۆنەوە لێرانە بن بۆ سڵاوی لە هاندەران بکەن لەگەڵتانین هاندەران جۆش و خۆشی هاندەران جۆش و خۆشی هاندەران بۆ یاریزانانی یانەی وەرشی هەولێر پیرۆزە کاپتن سپاس پیرۆزە لە هەموو هاندەران لەخوا بە زیاد بێ دوای وەستانەکە ئەوش سێ خاڵی گرنگ بوو بۆ ئێمە وەکو دەزانین باش شاوش هاندەرانە دەستخۆشی لە هەموو لایەک دەکەن بەڵێ پیرۆزە کاپتین ئاکام وەرە کاپتین پیرۆزە لە هەموو لایەک کاگاردی پیرۆزە دووبارە پیرۆزە لە هەموو لایەک ئێستا هاندەرانی یانەی کاپتین سەعەد پیرۆزە سەرکەوتنە بيروز باش جمهوري هاولير قشيره وان شاء الله يا رب مرحلاتي شي تربى ان شاء الله يا رب وجهه هاوليره ابيشيه نداويه